ئەوڕۆ برنج بە پاقلەی حازرەکەم. پاقلەم حازر کردیە تەبعەن پێشترێ پاقلەکەم زەرد کردبوو ئەوجا پەلکەکەیم لێ کردیتەوە بەو شێوەیە پاقلەکەم ئێستا پەلکەکانیم لێ کردیتەوە چونکە نابی هیچ هیچ پەلکی پاقلەکەی پێوە بی و هەروەها برنجە تایبەتەکەی جیهانیشم هەیە لێرانە دوو پەرداخ برنجم هەیە تو بە ئارەزوی خۆت ئەتوانی کەم و زیادی بکەی بەپێی ئەندامانی خێزانەکەت و جگە لەویش شبیتم هەیە لێرانە لەگەر خێو بیبەریشم هەیە ئەوە خواردنە سەرەکیەکەی منە ئەوڕۆ. ئێستا دەستەکەین بە دروستکردنی برنج بە پاقلەکەم. برنجەکەم وەک باسم کرد برنجی جیهانە، برنجەکەم لە ئاوەکەم چەند دەقەک لە ئاو بمینێتەوە لە لایەکی دائەنێم هەتاوەکو برنجەکەم لە ئاویەکەم دێم شبیتەکەی هوردەکەم لە ناو زەیتی سۆر یەکەمەوە لەگەر پاقلەکەی و دوایی قیاسی برنجەکەم چەندە ئەوەندە ئاوای لە بۆ زیادەکەم لەگەر خێو بیبەری ئێستا دەستەکەم بە وردکردنی شبیتەکەم. ئەوجا من بەدەستی چەپەش وردەکەم نازانم بەدەستی ڕاستە شتی وردکەم ئەو پرسیارم زۆر لۆ دێ کە لۆ دایمەن دەستی چەپە بەکاردینم ئەمن ناتوانم بەدەستی ڕاستە هەندێک مشکلم هەیە ناتوانم ئیش بکەم زۆر زۆر ورد ناکەین شبیتەکەی لەوەی لەناو برنجەکەی دیاربی چونکە لە کاتی سۆرکردنەوەکەی زۆر سست و لاواز دەبیتن شبیتەکە یەک دەستکە شبیتم هەیە لە بۆ دوو پەرداخ برنجی تەنها ئەوەندە وردەکەم زیاتر وردی ناکەم دوایی ئەو تەباغە نازدارەکە ئیتم بێگومان تەباخەکەم ڕێدی ئیتاڵیە و لە پیشانگای سمارت لۆم هاتی ئەوجە لەسەر ئەو تەباغە جوانەی خواردنێکی خۆش حازرەکەین کە برنج بە پاقلەکەمانە مەنجەرم پێویستە لەگەر زەیتی جیهانم پێویستە پاقلەکەی سۆرەکەم و پاشان شبیتەکەی لە بۆ زیادکەم ئەوجە ئاو لەگەر خێو بیبەری ڕەش دوایی ئەو برنجێک لە ئاوم کردێ ئیزافەیەکەمە سەر ئەو بابەتانەی لە ناو مەنجەرەکەی هەیە ئەڕۆینە سەر مەتبەخ و لەگەرم بن. خۆشەویستانی من خواردنەکەم حازر بوو بەو شێوەیە وەچ باسمان کرد برنج پاقلە لەگەر شبیتم بەکارهینە لەگەر خێو هەروەها بیبەری ڕەشیشم بەکارهینە.